ڕوونکردنەوەی یەک لە قایمقامێتی قەزای دەربەنی خان بەداخەوە ڕۆهینی تانکەرێکی سوتەمەنی لە خوار تونێلی دەربەنی خان دوایەوەی کۆنترۆڵی لە دەستدا گڕی گرت ڕاستەوخۆ لەگەڵ ڕوودانی گڕگرتنی تانکەرەکە قایمقامی قەزای دەربەنی خان سلێمان محەممەد سەعید لە شوێنی ڕووداوەکە ئامادە بوو بە ئامادەبوونی هێزەکانی بەرگری شارستانی هێزەکانی ئاسایش پۆلیس پۆلیسی هاتوچۆی دەربەنی خان با هاوکاری دڵسۆزانە و خۆنەویستانەی براکانمان لەسەر جەمێزەکانی ناوخۆ لە شاری دەربەنی خان بارگیری شارستانی قەزای شارەزور سەرۆکایەتی شارەوانی دەربەنی خان زۆر ئازایانە دەست بەجێ با شۆفڵ و گرێدەر و ئالیاتی شارەوانی بەشدار بوون و فەرمانگەی ئاوی دەربەنی خان دابینکردنی تانکەری ئاو هاوکار بوو فەرمانگەی دابەشکردنی کارەبا باوکاری ژمارێک هاوڵاتی خۆشەویستی شار توانرا کۆنترۆڵی ئاگرەکە بکرێت بەداخەوە لە ئەنجامی ئەم ڕووداوەدا دو هاوڵاتی کاشۆفێری تانکەرەکە بوون بریندار بوون برینی یەکێکیان سەختە و بەڕاچەڵەك عەرەبن لە ئەمان کاتدا زیانی زۆر بە ڕێگا دارودرەختی دەوبەری ڕێگاکە تاوەرەکانی کارەبا گەیشتووە بە درێژایی زیاتر لە 300 مەتر ماناوی قایمقامێتی قەزای دەربەنی خان و شاریانی خۆشەویستی شاری دەربەنی خان سوپاسی دڵسۆزی و خۆنەویستی بەدەمەوهاتنی سەرجەمە و لایەنانە کەین کە لەسەرەوە ناومانێناون دەستی ماندووبوونیانە گوشین لە ئەمان کاتدا دووپاتێکەینەوە خەڵکی دەربەنی خان هەمیشە پێشەنگ بوون لە بەدەمەوهاتنیان بۆ یەکتری و ئامەش لە کاری فەرمانگەکان و هاوکاری خەڵکی ئەمڕۆ بە جوانی هەستی پێکرا و جێگای شانازیمان لە ئەمان کاتدا با هەموو لایەکی ڕاگەیەنین یەک دەست بەجێ قایمقامی قەزای دەربەنی خان بەڕێزان لە پۆلیسی دەربەنی خان ڕاستپاردۆ بۆ لابردنی سەرجەم شوێنکار و بەنزین فرۆشی هەردووبەری شەقامی سی مەتری لە سەر شۆستەکان کاریان کردووە جارێکی تر ڕێگە نادرێت با هیچ بەڕێزێک لەو شوێنە کار بکا دوو سوپاسی زۆر بەڕێزان لە فەرمانگەی دابەشکردنی کارەبا ڕاستەوخۆ دوای کۆنترۆڵکردنی ئاگرەکە دەستیان کردەوە باچاکردنەوەی زیانەکانی کارەبا بە شێوەی کاتی سێ لە سەرەتا هەفتەی داهاتوو لەلایەن قایمقامێتی قەزای دەربەنی خان و بە هاوکاری فەرمانگە پەیوەندیدارەکان کاری پێویستە ئەنجامدرێت بۆ چاکردنەوەی ڕێگاکە هەردوو شۆستەی ڕێگاکە ئەو زیانانەی بەر ڕێگاکە کەوتوون چاکەکرێنەوە چوار بۆ چەندەمین جار دووبارە یەکەینەوە ڕێگای ناوتاق دەستی پێک بکرێتەوە لە نزیکترین کاتاوتاو بکرێت ئاجینی ئەم ڕووداوانە چەند باران بۆ خەڵکی شاری دەربەنی خان و سپاس بۆ خۆی گەورە لە ناو تونێلەکەدا نەبوو یان لەسەر ڕێگای ناوماڵەکان نەبوو ئەجینا کارەساتی گەورەی لێکەوتەوە لە ئەمڕۆەوە درێژەی هاوڵەکانمانەدەینەوە بۆ تەواوکردنی ڕێگاکە و داواکارین بانکی سلێمانی بڕی پارەی پێویست بۆ پرۆژەکە دابین بکە پێنجەم داواکارین لابەڕێزان وەزارەتی ناوخۆ وەزارەتی ئاوەدانکردنەوە و نیشتەجێکردن پارێزگاری سلێمانی لە ڕێگای بەدیل بۆ تانکەرەکانی سوتەمەنی و بارەڵگرەکان دابین بکەن تا کۆتایی تەواوکردنی ڕێگای ناوتاق شش قایمقامی دەربەنی خان دڵنیایی تەواوەدا بە هۆشیارییانی خۆشەویستی دەربەنی خان بە هەموو توانایەوە بە هاوکاری سەرجەم فەرمانگەکانی شارەکە و خەڵکانی دڵسۆزی شار دوور لە دەنگ و ڕەنگی حیزب و هەر جیاوازیەک ئامادەی خزمەتکردن و چارەسەری سەرجەم کێشەکانی شارەکەی و هیچ ڕوودا و هەوڵێکی لابەلاو ڕێڕەوی کار و ئامانجی خزمەتکردنمان ناگۆڕێ و داوا لە هاوشاریان لا دەربەنی خان و هەموو لایەکەکە هاوکار بن وەک لە ڕابردوو هاوکار بوون ئامە دوایەوە دێت ئەمڕۆ تانکەرێکی سوتەمەنی گواستنەوە لە خوار تونێلی دەربەنی خان دوایەوەی کۆنترۆڵ لە دەست دەدات و برێکی نامێنێ واردەگەڕێ و گڕ دەگرێ و زیانێکی زۆری بە ناوچەکە گەیاندووە و چەند کاتژمێرێک هێزە ئەمنیەکانی دەربەنی خان سەرقاڵ بوون بۆ ئاساییکردنەوە و دۆخەکە و کۆنترۆڵکردنی ئاگرەکە تاوەکو زیانی زۆر لە ناوچەکە نەکەوێتەوە